ئەمریکی بیرەوەریە ساڵڤەگەڕا 19 عێریشên تیرۆریستی 11 سەپتەمبەرê nû dikin. تاقیکردنا ڤاکسینێکا کۆڤید-19 هات ڕاگرتن ji ber yek ji kesên ji taqîkirinê nexweş ketiye. û serokê Fransî dixwaze êketiya Ewropî helwestekî yekgirtîtir li hember Tirkiyeyê hebe. سلااو و ڕێز و هیڤێن دەمەخۆش دەگەل بەرنەمەکادیە کورد کۆنەکشی ji dengê Amerîka li Washington. Li salvegera 19 êrişên tîrorîstiyên 11 Septemberê li Amerîka gelê Emerîkî rêz û hurmetê li qurbaniyên xwe digirin bi helkirina burcên ronahiyan. Êvariya roja çarşembê li raserî Pentagonê du burc hatin vêxistin û dê çend rojan helkirî bimînin. Rêxistiyek dê hevşêweyên wan burcan lê New Yorkê û cihêketina xwara firokadawiya wan êrîşan li rexekê Pennsylvania vêxin. Serok Trump û hevrekê wî yê Demokrat Joe Biden dê bîreweriya êrişên 11 Septemberê li cihên cuda cuda bikin lê rêwrismên edetiyên weke her sal nayêne encamdan ji ber rênimayiyên rêgirtinê li belavebûna vayrosa korona. Digel wêne jî navên qurbaniyan pêşwext hatine tomarkirin û li ser online dê bên xwendin li demê xirvebûna hinek malbatên qurbaniyan li cihê bîreweriyan. لا هەڵبژاردنەکانی سەرۆکایەتی ئەم ساڵدا قەت بابەتی هەڕەشەی بیانی یان هەڕەشەی تیرۆریستی دژی ئەمریکا نەبووە بە بابەتێکی وتوێژ یان مشتومڕ لە نێوان کاندیدەکاندا. دوا بە دوای 19 ساڵ بەسەر پەلامارەکانی 11 سپتەمبەردا ئایا واتای ئەوەیە ئەمریکا پارێزراوە؟ بۆ باسکردنی ئەم بابەتە لەگەڵماندا ئێستا کاک هیشام بۆتانی میدیاکار و ئەندامی پرس کلاب لێرە لە واشنگتن. کاک هیشام ئەم کاتت باش، ئایا ئەمریکا پارێزراوە دوا بە دوای 19 ساڵ لە پەلاماری 11 سپتەمبەر؟ مەسەلەکە نسبیە زیاتر ناتوانین بڵین پارێزراوە 100% بۆ یەکاندیدەکان باسی مەترسی دەرەکی ناکەن، بەڵام ئەتوانین بڵین ئیستە لە کاتێکدا کە شتی ناوخۆیی گرنگتر زۆر هەیە لە مەترسی دەرەکی. ئەمریکا هێزی هەیە لە زیاتر لە 150 دەوڵەت، بێگومان هەموو خەڵکی ئەو دەوڵەتانە ڕازی نین لە بوونی هێزی ئەمریکا، بۆیە هەمیشە ئەگەری هەیە کە مەترسی هەبیت لەسەر ناوخۆی ئەمریکا، بەڵام کۆمەڵەیەک شتی ناوخۆ هەیەوە کە تیستە کاندیدەکان زیاتر تەرکیز بکەن لەسەر شتە ناوخۆیەکان. لە هەمان کاتە کێشەی ئابووریمان هەیە، کێشەی ئابووری شتێکی زۆر زۆر گرنگە و باسەکەن کاندیدەکان ئەوە خاڵێکی زۆر گرنگە لای خەڵک، ینی خەڵکەکان بەلایەنەوە وەزعی ئابووری و وەزعی کۆرۆنە و کێشەکانی کۆرۆنە گرنگترن لە کاکەشام کەواتە لەگەڵ ئەوەشدا بەڵام نەک ئەمریکا و نە جیهانیش پارێزراوە لەوەی کە ئەحتیمالی ئەوەی هەبێ ڕۆژە لە ڕۆژان کارێکی تیرۆریستی گەورە بکرێ لە شوێنێک لە شوێنەکانی دنیادا. لە هەمیشە پێم وایە هەمیشە ئەو مەترسیە هەیە، ینی ناکرێت نە ئەمریکا نە هیچ دەوڵەتێکی تر پێی وابیت کە ئەو لە سەیفسایدا 100% هەمیشە مەترسی هەیە کارێکی تروریستی گەورە بکرێت، بەڵام ئیستە شتێک هەیە ئیشی ئیستیباقی ئەکەن، ئیشی بۆمونە پێشی ماوەیەک ئاگامان لێبوو کۆمەڵەیەک خەڵکیان دەستگیر کرد هەر بە نیازیان هەبوو ئیشی خراپ بکەن، ئیشی استخباراتی ئیستە زۆر زیاتر بووە لە پێش 11 سپتەمبەر. ئەوە شتێکوا ئەکەت ئینسان هەست بە ئەمانەت بکەت تا ڕادەیەک. باشە لە ناوبردننی ڕێبەران و سەرکردەکانی کۆمەڵە تیرۆریستیەکان وەکو ڕێبەری ئەڵقاعیدا وەکو ڕێبەری داعش ئەوانە، ئەمە مانای ئەوەیە کە جیهان تا ڕادەیەک ئارامترە یان سەلامەترە یان زیاتر پارێزراوە؟ بێگومان فەرقەکەت، یعنی ئەگەر ئێمە سیرکەین اختیالکردنی ئەبوو بەکر البەغدادی زەربەیەکی زۆر گەورە بوو بۆ داعش،
تەنانەت داعش ئیستا کێشەی زۆر کێشەی ناوخۆی هەیە، نەک ئیستا دژی اختیالکردنی ئەبوو بەکر البەغدادیش کەوتنە کێشەی ناوخۆ و جەنگی ناوخۆ. هێزی داعش زۆر فەرقی کرد لە دوای اختیارکردنی ئەبوو بەکر البەغدادی بەرەو لە ناوچوونە وا ئەچن. ئەگەر سێری اختیارکردنی قاسم سولەیمانی بکەین، ئەویش زربەیەکی زۆر گەورە بوو بۆ دەسەڵات و نفوزی ئیران لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست. تەنانەت ئەو اختیارکردنە فەرقەکەی پوتەکەی زۆر دیارە لە عێراق بۆ نمونە. عێراق پێش قاسم سولەیمانی نفوزی ئیران لە ناوی جیاوازە لەوای دوای اختیارکردنی قاسم سولەیمانی. کاکیشم پرسیاری کوتایم ئەوەیە، ینی هەر کەسێک باس دەکە کە لە 11 سپتەمبەر جیهان گۆڕی و ئێستا کۆرۆنا ڤایرۆس جیهانی گۆڕیوە، بەڵام حەز دەکەم بزانم 19 ساڵ بە دوای 11 سپتەمبەر چی لە جیهانە گۆڕاوە کە یەکێک سرنجی ینی سرنجیەکێک ڕابچێشێ؟ خۆی ڕاستە 11 سپتەمبەر جیهانی گۆڕیوە. جیهان پێش 11 سپتەمبەر جیهانێک بوو، لە دوای 11 سپتەمبەر بوو بە جیهانێکی تر. بۆ هەردوو لە لای غەربیەوە ئەگەر بڵێن لای دیموکراسیەوە لە هەمان کاتە ئەگەر باس گروپە ئیسلامیەکانی تونندڕەوەکان بکەین، بۆ ئەوان 11 سپتەمبەر بۆ گروپی تۆریۆریستەکان سەرکەوتنێکی زۆر گەورە بوو. تەنانەت شعبیەتیان لە ناو خەڵکی ئاسایی نەک تەنها خەڵکی تۆریۆریست فەرقی کرد، شعبیەتیان زیاتر بوو، جەماوەریان زیاتر بوو ئەو کاتە لە ناو دەوڵەتە عەرەبیەکان و دەوڵەتە ئیسلامیەکان. لە هەمان کات دەستپێکردنی لە ناو چۆنیان بوو. ئێگزاکتلی من ئەمەوێت بڵێم لە هەمان کاتە دنیا و دەوڵەتەکان و کۆمەلگای نێودەوڵەتی هەستی کرد کە ئەمە مەترسیەکی زۆر گەورەیە لەسەر هەموو جیهانە. شتەکە پەیوەندی ئەوە نییە بە ئەفغانستانە یان بە عێراق یان بە ڕۆژهەڵاتی ناوەڕاستە. ئەو کاتە 11 سپتەمبەر وای کرد کە پێویستەکە دەوڵەتەکان خۆیان بگرنەوە بۆ ئەوەی پێکەوە دژ بە تیرۆر ئیش بکەن، نەک تەنها بابەتەکە پەیوەندی بە کۆمەڵەیەک دەوڵەتەیان بە ناوچەیەکی دیاری کراوە. لە هەمان کاتە گەر ئێمە پێی سیر بکەین 11 سپتەمبەر گۆڕانکاری تری کردووە، بۆ نمونە ئیسلاموفۆبیای خۆڵق کرد لە غەربە، لەبەرەوەی قاعیدە بە ناوی ئیسلام ئیشیە کرد، بە ناوی ئەڵڵاه جەنگەکانی خۆی ئەکرد. ئیسلاموفۆبیای دروست بوو لە دوای 11 سپتەمبەر. ئەوە وای کرد ئەمە نەتوانم بڵێم ئیستا ئەگەر بڵین ئێمە بۆ نمونە یەمینی متەطەرف، ئەویش یەکە لە نیتاجەکانی 11 سپتەمبەر، لەبەرەوەی یەک لە نیتاجەکانی 11 سپتەمبەر ئیسلاموفۆبیا بوو، یەمینی متەطەرف یەکە لە نیتاجەکانی ئیسلاموفۆبیاش. کاکی شام بۆتانی میدیاکار و ئەندامی پرێس کڵەب لە واشنگتن لەگەڵ کورد کۆنەکشن و زۆر سپاس. سەرۆک دۆنالد ترامپ گوت وی خەتەرە ڤایرۆسا کۆرۆنا بمەبەست کێم کرد ji bo ku tirs û lers nekeve nav xelkê û ji bo diyarkirina hêz û rêberatîkirina xwe. Pênasîna Serok Trump di tomareka dengî de hat bihîstin ku di hevpeyvînekê de bû digel rojnamevanê navdarê Washington Post Bob Woodward. Li serbinemayê çend hevpeyvînan digel Serokî Woodward kitêbek weşandiye û têda piştras dike ku li heftî meha dû Şubatê Serokî dizanî xetera vayrosa korona gelek mezin e. Lê li heman dem wî digote Emerîkiyan ew vayros nexirabtir ji influenza adetî. Wî tim digot hikûmetê vayros baş kontrol kiriye û dê li demek zû bi dawî were. Ew pênasîn wê bibe naverokê rexneyek tund bi taybet di kampêna demokratan de ji bo hilbijartinên serokatiyê ji ber ku heta niha pitir ji 109,000 Emerîkî bi vayrosê mirine û nêzîkî 6 milyon û nîvan pêketine. Taqîkirinên yek ji baştirîn vaksînên hetanihayên vayrosa korona hat ragirtin ji ber ku kesek dijêr taqîkirinê de vaksîn wergirtiye nexweş ketiye. Eger çî zana dibêjin renga nexweşiyawî peywendî bi vaksînê nebe. کۆمپانیای دەرمانسازی ئەسترازێنەکە ڕۆژی چوارشەمە لە دوای نەخۆشکەوتنی بەشداربوویەکی بریتانی کە ڤاکسێنەکەی لەسەر تاقی کراوەتەوە وەستانی تاقیکردنەوەکانی خۆی ڕاگەیان. بە پێی راپۆرتەکە نەخۆشەکە تووشی هەوکردنی بڕبڕە بووە و چاوەڕێدەکرێت چاک بێتەوە. ڤاکسینی ڤایرۆسی کۆرۆنا کە لەلایەن ئەسترازێنەکا و زانکۆی ئاکسفۆردەوە دروست کراوە
یەکێک لە هیوابەخشترین ڤاکسێنەکانە لە نێوان دەیان ڤاکسەندا کە لە سەرانسەری دنیادا خەریکی دروستکردنیانن. لە دوای تاقیکردنەوە سەرکەوتووەکانی قۆناغی سەرەتایی ئەم ڤاکسێنە، تاقیکردنەوەکان لە چەند هەفتەی دواییدا ڕۆیشتبووە قۆناغی سێوە کە 30,000 کەس لە ئەمریکا و بریتانیا و برزیل و ئافریقای باشوور بەشداریان تێدا کردبوو. زانایان جەخ لەسەر ئەوە دەکەنەوە کە هێشتا هیچ نیشانەیەک نییە کە نەخۆشی بەشداربووەکە ببەستێتە ڤاکسێنەکەوە. You're giving the vaccine to very large numbers of people, and at any given time. تۆ ڤاکسینەکە لە ژمارەیەکی خەڵک دەدەیت لە هەمان کاتدا بەڕێکەوت هەندێک لە نەخۆشەکان کە خۆیان نەخۆشیان هەیە نەخۆشیەکی لە ناکاو دەردەکەوێت. بۆیە پێم وایە ئاسایە لە ڕووداوی لەو شێوەیە بێتە پێشێ. ئەوەی کە گرنگەوەیە کە شتەکان بوەستن و ورتر لێکۆڵینەوەی لەسەر بکەین. لێکۆڵینەوەکان بەردەوامن، هەرچەندە ڕوون نییە کە چەندە دەخایەنێت. وەزیری تەندروستی بریتانیا داوای کردووە کە ڕای گشتی دڵنیا بکرێتەوە. ئەمە تەنها وەردەردەخات کە چەندە جەخت لەسەر سەلامەتی ڤاکسینەکە دەکەین، تەنانەت ئەگەر هەمومان ببینینی کاریگەریەکانی بێهیواش بووبین. ئەم هەفتەیە نۆ بەرهەمهێنەری سەرەکی ڤاکسێنی ئەمریکا و ئوروپا بەڵێنیاندا کە پێوانەکانی سەلامەتی بۆ ڤاکسێنەکانیان بەرز بکەنەوە. حکوومەتی ئەمریکا سەرەتای ئەم ساڵ پلانی وەرپ سپیدی دەست پێ کردووە، نزیکەی 10 میلیارد دلاری تەرخان کردووە بۆ خێرا دروستکردنی ڤاکسێنەکە بە مەبەستی ئامادەکردنی بۆ یەکی مانگی ساڵی داهاتوو. ناوەندی چاودێری و خۆپاراستنی نەخۆشی لە ئەمریکا بە بەشەکانی تەندروستی لە سەرانسەری وڵات وتووە کە تا مانگی 10 پلانی ڤاکسێنەکردنی خەڵک ئامادە دەکەن. لە ئاستی جیهاندا بەلایەنی کەمەوە 7 ڤاکسێن هەیە کە لە قۆناغی سێی تاقیکردنەوەکاندان و هەزاران کەس تێیاندا بەشدارن. ئەو پرۆسەیەکی لەسەرخۆیە چونکە بەستراوە بەوەی کە چەند کەس توش بوون و بێگومان بڵاوبوونەوە کەش لە هەموو ناوچەکەدا یەکسان نییە و لە ناوچە جیاوازەکاندا دەزانن کە ژمارەی حاڵەتەکان چەندن. هەموو هەفتەیە کە بڵاو دەبنەوە لە هەفتەیەکەوە بۆ هەفتەیەکی دیکە جیاوازە. زانایان دەڵێن تەنانەت ئەگەر ڤاکسێنەکە پەسەندیش بکرێت کاتی پێویستە تاوەکو بکەوێتە بەردەستی خەڵک. ئێمە دەبێت بڕێکی زۆر لە ڤاکسینەکە دروست بکەین و بیانکەینە شوشەی بچووکەوە. دواتر پێویستە دابەشی بکەین و دواتر کار بکەین لەسەرەوەی کە لە ڕاستیدا چۆن خەڵکەکە ڤاکسینە بکەین. تاکو ئێستا تەنها یەک ڤاکسێن پەسەند کراوە بە ناوی سپۆتنیک ڤی لە رووسیادا کە حکوومەت دەڵێ لە مانگی دەوە دەست دەکرێت بە بڵاوکردنەوەی بۆ دانیشتوانی رووسیا. پسپۆڕان نیگەرانی خۆیان دەربڕیوە سەبارەت بە سەلامەتی ئەم ڤاکسێنە چونکە ڤاکسێنەکە نەچووەتە قۆناغی سێی تاقیکردنەوە پزیشکیەکانەوە. ji bo rêgirtinê lê belavebûna vîrusa korona welatan li serenserî cîhanê rênimeyên taybet dan û bi taybetî jî mana xelkê di malê da. Lê ev çend bû sedemê bilindbûna astê tund û tîjiyên navmalê. Li welatê pîro, hikûmetê navendên taybet nû vekirine ji bo wan xanimên dibin qurbaniyên wan tund û tîjiyan. شارەدەریya bajarê Lîmaya Perûyê ji bo jinên ku li malên xwe de dibin qurbaniyên tund û tûjiyê sîvana jinan vedike bû ku jinan biparêzin. Hejmara bajara Lîma 10 milyonê û niha 4 sîvanên jinan tê de hatiye vekirin. Ev 4 mehe zarok û jin di vê sîvanê de dimînin û xizmetên derûniyê dadî û her wiha piştgiriya jinên din werdigirin. Yek ji wan dayika 2 zarokan e ku rastî tund û tûjiya hev jinê xwe ye berê hatiye. ji berî çend mehan ez hatime vêrê ji ber ku pirsgirêk me hebîn gel bavê zarokê xwe. Gelek pirsgir me hebîn, em jê qetayîn û jêk cida bîn. Ez li vêrê me ji ber ku bavê zarokê me gefeya mirinê li min kir. Min seredana wizareta jina kir û ewana esîna me vî cihî. Her yek ji ber sedemên cuda hatine vê sîvanê, lê piraniya wan bûne qurbaniya tundûtûjiya zilaman. Bi taybet jî di dema pandemî de tundûtîjî zêde bûne ji ber girtina aboriyê de û nikarin karekî peyda bikin. Ev cihe ji aliyê serdariya Lîma ji ber pendemek hatiye vekirin. Şêwana Kesedî Tod karekî gelek serkeftî kirin. Ji bo harîkariya jinên ku bi rastî tû jî tundûtûjiya bîne li demê pendemek. Hevde jinên ku di vê sîvanê de dimînin bêkarin. Di sîvanê de jin bi alîkariya karbidestan fîrî kar dibin ku di pêşerojê de bikaribin karekê cihara bibînin û debarê xwe bikin. Hikûmeta Perû piştgiriya jinan dike û wan bi tenê nahêle. Tekoşîna li dijî tundûtîjiya li dijî jinan
ji bo vê hikûmetê karê serekî ye. Em nikarin binpêkirina jinan qebûl bikin. Tundutîjiya li dijî jinan ne tenê mav û rûmetê jinan binpê dike, lê li dijî wîcdana me ye jî. بەریکانیین هەڵبژاتوین سەرۆکاتیە ئەمریکا گەرم دەبن لە دەمێکی و کێمتر ji دوو مەهامایە ji بۆ ڕۆژە هەڵبژاتنان. سەرۆک ترامپ û هەڤرکێ خوێ دموکرات جو بایدن کامپێنên خوان li wan wîlayetan çir dikin ku wê biryar derbin ji bo هەڵبژاتنان. لê her yek ji wana şêweyê xwe taybet heye. سەرۆک دۆناڵد ترامپ ئەم هەفتەیە سەردانی 5 ستانی پڕ لە ململانەیە کات کە بریتین لە فلۆریدا و نۆرت کەرۆلاینە و میشیگن و پەنسیلڤینیا و نیڤادا. سەرۆک ترامپ دەستی بە ئەنجامدانی گرتبوونەوەکان لە دەرەوە لە بەردەم هەزاران کەس کردوتەوە و دەڵێت گرتبوونەوەکان هیچ لە ناڕازاییە بەردەوامەکانی ژیانی ڕەشپێستان گرنگە جیاواز نییە. ئەگەر ئێوە ئەخوازن ئاژاوە بگەڕن و لەسەر سەری یەکتری ڕابۆستن و هەرچیتان دەوێت بیکەن ڕێگە بە ئێوە دەدرێت ئەوە بکەن چونکە ئێوە بە ناڕەزایانی ئاشتی خواز دادەنرێن. هەر بۆیە بڕیارماندا بە گرتبوونەوەکانمان بڵێن ناڕەزایی ئاشتی خوازانە. هاوکات بەربژاری سەرۆکایەتی دیموکراتەکان جۆ بایدن لە دەمێکی پێشوەختی ئەم هەفتەیەدا چاوی بە لایەنگرانی بە ژمارەی بچوو کەوت لەوانە بە لایەنگرانی لە پەنسیلڤینیا. ئادەی باسی جۆ بایدنم بۆ بکە. هەڵمەتی جۆ بایدن بە ئەندازەیەکی زۆر پشت بە ئەنجامدانی بۆنەکان لە ڕێی ڤیددیۆوە دەبەستێت و هەوڵ دەدات پاڵێوراوەکەیان بارابەرێکی هاوسۆز وێنا بکات ئەوەی خۆی لە ڕوبەڕووکردنەوەی خەڵک بۆ مەترسی بە دوور ڕادەکرێت. جۆ بایدن کەسێکە لە بۆنە گەرم و پرسۆزەکاندا دەبێت و گوێ دەگرێت لەوەی خەڵک دەبێت بیڵێن. ئەوەش بەشێکە لە لایەنی دادی کۆمەڵایەتی هەروەها لایەنەکانی تەندروستی و ئابووری و پەیامەکەی. هاوکات سەرۆک ترامپ گرتبوونەوەی گەورەی دەوێت و دەیەوێت ئەوە پیشان بدات کە پشتیوانی ئەوانەیە هەیە کە بە زۆرینەی ئەمریکایی بێدەنگ ناوێن دەبات هەر بۆیە لەو کێبڕکێدایە و هێشتا سەرۆک لایەنگرانێکی زۆری هەن. لە بۆنەی گێڕانی هەڵمەتی ڕۆژی چوارشەمەی لە میشیگن جۆ بایدن هێرشی زارێکی کردە سەر سەرۆک ترامپ بە ئاشکراکردنی ئەو کتێبە چاوانکراوەی ڕۆژنامەوان بۆب وودوارد کە تێیدا هاتووە سەرۆک ترامپ لە کاسێتێکیدا لە مانگی شوباتدا دانی بەوەدا نابوو کە سەرۆک لە مەترسیەکانی ڤایرۆسی کۆڕۆنای کەم کردبووە بۆ ڕێگریکردن لە خوڵقاندنی ترس. سەرۆک ترامپ زانیاری هەبوو دەیزانی پەتاکە چەند ترسناک بوو. هەروەها کاتێکم نەخۆشیە کوشندەیە لە سەرانسەری وڵاتدا بڵاو بوویەوە سەرۆک ترامپ بە مەبەست ئەرکی خۆی بەجێ نەگەیاند. ئەوەش ناپاکی بوو بەرامبەر ژیان و مەرگی ئەمریکایەکان. ئێمە نامانەوێت ترس پیشان بدەین. ئێمە ترس پیشان نادەین. جا بە تەواوی من ئەو کارم کرد. من زۆر ڕاشقاو بووم جا لەگەڵ و دوور بوو بێت یان هەر کەسێکی تر. ڕاپرسیەکان ئەوە پیشان دەدەن کە پەتاکە هانی دەنگدەران دەدات. هەروەها زۆربەی ئەمریکایەکان خۆشحاڵ نین بە شێوازی سەر و سەوداکردنی سەرۆک ترامپ لەگەڵ پەتاکە. ئەو شتەی هەڵمەتی جۆ بایدن پەرۆشە سەنگی بخاتە سەر. بەڵام هاوکاتیەوەی سەرۆک ترامپ لە ڕاپرسیەکانی وڵاتدا لە دوای جۆ بایدنەوەیە جیاوازیەکەی نێوانیان زۆر کەمە بە تایبەت لە هەندێک لە ستانەکانی پڕ ململانێ. سرم 4 ساڵی دیکە مسۆگەر دەکات بڵێ 4 ساڵی دیکە. هەڵمەتی سەرۆک ترامپ دەستی بە چالاکیە نەریتەکانی کردوتەوە وەک دانانی ئۆفیسی خۆجێیی لە سەرانسەری وڵات بۆ بەدەستهێنانی دەنگی پشتیوانی دەرگا بە دەرگا دەگەڕێن. ڕێوەشکارانی جۆ بایدن پێداگری دەکەن استراتیژیان سنگ خستنە سەر پەتاکە و ئابووریە. هەروەها دەشڵێن هانابردن بۆ هاوبەندیەکان و گروپەکانی هاوسۆزی جیاواز کاریگەری هەیە. ئەوان بە گێڕانی بۆنەکانیان هەندێک جۆش و خرۆش دەخولقێن و هێشتاش لە دەرگاکان دەدەن. لەبەرەوەی ئێمە پەتاکە زۆر بە هێندوەردەگرین ئەوە ناکەین هەر بۆیە من نیگەرانم ئەمە کاریگەری نەرینی بخاتە سەرمان. ڕۆژی هەینی سەرۆک ترامپ و جۆ بایدن یادی ساڕۆژی 11 سەپتەمبەریان لە شانکسڤیلدی ستانی پەنسیلڤانیا کردەوە لە شوێنی کەوتنە خوارەوەی گەشتی ئاسمانی 93 کە یەکێک بوو لە فڕۆکەکانی تێرۆریستان ڕفاندیان. پەیدارێکی لەشکری عێراقی دەبێژا هێزن کوالسیۆنا نفرەتەوەی وی هەفکاریە دگەل هێزین عێراقی بکن di şerê tîrorê de
و لەسەر چەند بەرۆکان بەتایبەتژی شەڕی کۆمەڵا دەوڵەتە ئیسلامی داعش. ژەنەرال تەحسین الخەفاجی گوت هێزین هەفپەیمانە دێژی چەندین بنگەهان لە عێراقی دەرکەون. ئەفراگەاندن پشتی داخوایانە مەزنە قۆمانداری هێزین ئەمریکی لە ڕۆژهەڵاتە ناڤەڕاست بوو دەماگوتی ئەمریکا دههزاران سەربازên xwe ji Îraq û Efxanistanê vekêşe heta meha 11 li demek ku Serok Donald Trump hewl dide sozên xwe ji bo derxistina Emerîkiyan ji şerên bêdawî bi gotina wî cêbicê bike. Emerîka wê 3000 serbazan ji jimara 5200 serbazan di Îraqê de bihêle. Li demê seredana Serokwezîrê Îraqê ji bo Washington, Serok Trump niyaza vekêşana hêzan ji Îraqê jê re eşkere kir. Serokê Fransî Emmanuel Macron got divê welatên Êketiya Ewropî helwestekî pitir yekgirtî hebe li hember Tirkiye. Lê wî got jî Êketiya Ewropî naxwaza girjiya bi Enqerê re tundtir bike. Ji ber girjew nakokiyên di navbera welatên Yekîtiya Ewropa û Tirkiye de di derbarî girava Qubrusê de Serokê Fransa Emmanuel Macron di axaftina xwe de ya roja pênşemê dehê Êlûnê de di konferansa welatên Yekîtiya Ewropa yên ser qiraqava deryaya Spî li Korsîka gotê divê got helwesta welatên Yekîtiya Ewropa li beramberî Tirkiye bihêztir be lê belê nekeve girjeyên rasta rast bi wê re. Le peuple turc est un grand peuple et il mérite autre chose. Türkiye karên kolanê yên neqebûlkirî li herêma aboriya Qibrîsê dike û pivêyekê girjeyan zêdetir dike û ew ne layıqê welatekî mezin wek wê ye. Milletê Tirkiye hêja ye û layıqê tiştên din e. Dema ku ez qala pax Mediteranya yan aştiya deryaya Spî dikim, ew yekser aştiyê û jiyana hewbeş tîne ziman. Li belê em wekû Ewropî divê em tuştir û zelaltir bin. Ne bi devlet yan gelê Tirkiye ra, lê belê bi hikûmeta serokê wê Recep Tayyip Erdoğan ra. Ya ku îro bi awayekî neqebûlkirî karên xwe dike û tiştên min got ne her tiştin. Wekû godiyar dibe girje di nav Yunanistanê endama Yekîtiya Ewropa û Tirkiye'de di meha çûyî de gurtir bûye ji ber ku Tirkiye gemiyên xwe yên lêkolîna gazê û niftê şandiye devera desthilata Yunanê li gir ava Qubrusê. Les lignes rouges sont celles que je viens d'évoquer. L'objectif, c'est une concorde. Armanca me ku em girjeyan kêm bikin û xwe ji nakokiyan dûr bixin. Lê ew naye wat heye ku em bêdeng bin. Divê ku xêzên Sûr neyên derbas bikin û niha ew tişt bi Tirkiye ve girêdayî ye. Yekîtiya Ewropa hewl dide guhêza xwe ya aborî xurtir bike û bi taybetî jî li hemberî siyaseta aborî ya Serokê Amerîka Donald Trump ji ber vêkê hewl dide got welatên endamê xwe biparêze û nehêle ti destdirêjayî xaka wan yan jî serweta wan bê kirin. û duh pêşanbûyê Îranê dest bi manoreka leşkeriya mezin û sê rojî kir lê nêzik tengava Hormuz li demê bilindbûna girjiyên Komara İslamî digel Amerîka. Televizyona dewletê ew rahênan nîşa da ku di nêzîkî 2 milyon kilometrên çargoşe da di deryayê de tê encamdan û hêzên Îraniyên deryayî piyada û esmanî têde beşdarin. Komandarê manora bi navê Dulfiqar Notoneh dibêje ev rahênan bi mebesta amadekariyan e ji bo bersîngirtina her gefeyeka biyanî li dijî welatê wan. Amerîka dixwaza embargoya çekiya netewênê girtî li ser Îranê ku dê li meha deh dawî were saleka dî dirêjtir bike. Ev rahênanên dikin davê eman da nêzîkî derokê derbasbûna 20 ji sedê ji nefta cîhanê ye. Welatiyeka Brîtanya bi asıl Îranî 5 salan hatibû zîndanîkirin li Îranê bi tawana casûsiyê berî ku maweyê zîndankirina wê bi dawî were careke dî tê dadgehkirin. Ew xanima ku ji bo rêxistiyek mirovî kar dikir digel keça wê li sala 2016 li firokxana Tehranê hatibûn girtin. Malbata wê dibêje girtina wan weka kartekê fişarî bû di nakokiya di nêvbera Îran û Brîtanya de li serkirîna tankan berî şoreşa İslamî ya Îranê. نازەنین زاغەری ڕاتکلیف ڕۆژی سێشەمە لەلایەن هێزەکانی سوپای پاسدارانی کۆمەری ئیسلامی ئێرانەوە برایە بەردەم دادگایەکی تاران بۆ ئەوەی ڕوبەڕووی چەندین تۆمەتی نوێ بکرێتەوە کە هێشتا بۆ ڕایگشتی ئاشکران نەکراون و هاوسەرەکەی دەڵێ ئەم بابەتەش بووەتە هۆی نیگەرانی بنەماڵەکە.
ئێمە وەک کارتی فشار و لە بەردانەواندن بەکارهێنراین و خۆشم ڕوون بووم لەسەر ڕاستی ئەوەی بەبارم تەگیراوە. ڕاتکلیف باوەڕی وایە کە کۆماری ئیسلامی هاوژینەکەی ئەو وەکو بارمتە بەکاردێنێت لەسەر ئەو قەرزە 520 میلیۆن دۆلاریەی محەممەد ڕزا پاڵەوی شای پێشووی ئێران ساڵی 1970 لە بڕی ڕێکەوتنی کڕینی تانکی شەڕکەر بە بریتانیای دابوو لە لای خۆشیەوە بریتانیا بەهۆی شۆڕشی گەلانی ئێران و لادانی شا لە دەسەڵات لە هەمان ساڵدا ڕێکەوتنەکەی جێبەجێ نەکرد. بەریتانیا ڕازی بوو بەدانەوەی 400 میلیۆن پاوەنی سەرەتایی، بەڵام لە کاتێکدا کە سزاکان لە جێ خۆیدان ئەنجامدانی ئەو کارە نزیکەی مەحاڵە. بریتانیا هەروەها نایەوێت کە بەندکردنی زاغاری ڕاتکلیف گرێبدات بەو قەرزەوە. ئەوان نایانەوێت هاندەری ئەم جۆرە تاکتیکیان کردارانە بن کە لەوانەیە وا دەربکەوێت ئەوان بە جۆرێک پارە بۆ ئەنجامدانی شتێکەدەن. ئەمەش لە کاتێکدا ئێران هەتا ئێستا چەندین کەس کە ڕەگەزنامەی ئێران و وڵاتانی ڕۆژاواییان هەیە بە تۆمەتەکانی گومان لێکردن دەست بەسەر و بند کردووە، لەوانەش هاوڵاتیانی ئەمریکا، فەڕەنسا، کەنەدا و ئوسترالیا. لە ئێستادا ئێران هەست بە گوشاری توندی ئەو سزایانە دەکات بە تایبەتی ئەوانەی لەلایەن ئەمریکاوە سەپێنراون و هەوڵ دەدات لە هەر شوێنێکەوە بتوانێت ماسوولکەکانی نیشان بدات و هەروەها لە ڕووی ناوخۆییشەوە گرنگە تشک بخێتە سەر ئەو دەستگیرکردن و زیندانیکردنانی کە لەلایەن سوپای پاسدارانەوە لە ژێر سایە ڕێبەری باڵا ئەنجام دەدرێن و لە هەندێک باردا بەلاوەنانی لایەنەکانی تری حکوومەتە کە تا ئەندازەیەک میانە ڕووتر دەبینرێن. بریتانیا ساڵی ڕابردوو پارێزبەندی دیپلۆماسیدا بە زاغاری ڕاتکلیف، ئەمەش بەو مانایی کە کەیسەکەی ناوبراو بە شێوەیەکی فەرمی دەبێتە ناکۆکی یاسایی لە نێوان لەندەن و تاراندا. هەوڵێکی گەورەی دیپلۆماتی درا تا نازەنین بگێڕینەوە، بەڵام ئەنجام چی بوو؟ دۆسەی دووەمی دادگاییکردنیان دانا، پێویستە بەرەنجامێک هەبێ. ئەمە زیاتر لە یاریەکی دڕەقانە چێکە لێرە دەیکەن و حکوومەتی هەرچیەک بکە کاریگەری نییە. گابریێلای کچی نازنین کە تەمەنی 6 ساڵە لە ئێستادا لەگەڵ باوکی لە شاری لەندەن دەژیت. ئەمەش لە کاتێکدایە کە زاغاری ڕاتکلیف لە مانگی 3 ئەم ساڵەوە لە کاتێکدا کاربەدەستانی ئێرانی هەوڵیاندا قەرەباڵغی نێو زیندانەکانی وڵاتە بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە کەم بکەنەوە بە شێوەیەکی کاتی ئازاد کراوە. لە ئێستادا لە ماڵەکەی باوکی لە شاری تاران دەژیت و ناچار کراوە کەرەستەی چاودێری بە قاچەوە ببەستێت و چاوەڕێ دەکرێت دانیشتنی نوێی دادگایەکەی ڕۆژی یەکشەمە بەڕێوە بچێت. بهیوی و داخوازن دەمە خۆش ئەم تین داویا بەرنەما کورد کۆنەکشن یا وێجارێ هەتا جارێکادی دەگەینەیەک ئەڤ دەخلی شەمۆیە هیڤیا خۆشی و شادی ژوەرە دیکە بەدوعا.